ئێستا هەروەک دەیبینین میدیاکاران و هونەرمەندان خۆیان کاندید دەکەن. پێدوای ئەوان باشن و نەرایەتی ئێوە دەکەن یا خود کاندید دەکەین تر. بەخوای هەر هیچ فەرقیان نییە. مام عەسەر و کاک عەسەر هەریەکە ئەگە ئیش بکەن. فەرقیان نییە. فەرقیان نییە هەریەک شتە. کاک سمایل مام سمایل تۆزە فەرقیان نییە بەزەوان لەوانێ ئیشی زیاتر بکەن. تۆ خەت بڕیارەوە داوە خۆت کاندید بکەین؟ وڵای هەم کەسێک پێخۆشە بەزکە دەرنەچی بۆ خۆم کاندید بکەم. لەبۆ پارەکەی ئەم لەبۆ خزمەت. بەخوای ئەوجارێکانە دەگەڕێت تۆسە دوولەن هەیە لەبە پارەکەی هەشە لەبۆ خزمەت کردنیا. ئەمن بۆ کامێ خۆ کاندید؟ بەخوای فکرم لێ نەکردەوە بریم مەڵای. پارەکەی. ئی پارە خۆشە ئەوڕام شتە بۆ پارە دەکرێت. خۆشە؟ دەستەکانە. پرۆژەی کاندیدەکانی پەرلەمان بەلاتەوە سرنجڕاکێش بۆ ئەوەی کە تۆ دەنگیان پێ بدەیت؟ هەندێکیان سەرنجڕاکێشن ئەوانەی کە تازان لەناو کاندیدەکانی بەتایبەتی پارتی دیموکراتی کوردستان بە حکمی ئەوەی ئەوانەی کە ئەیان ناسم و کە هاتوونەتە ناو هاتوون خۆیان کاندید کردووە من بە لە نزیکەوە باش دەیان ناسم سەرنجڕاکێشن بڵێ. ئەگەر تۆ خۆت کاندید بکردبا پرۆژەی چیت ئەبوو؟ من ئەگەر خۆم کاندید کرد باە پرۆژەم ئەبوو بۆ چینی گەنجان بۆ من بەڵێ قوربان بۆ نەمانی بەتانی یەک نەفەری نەمانی بەتانی یەک نەفەری بەڵێ بۆ بەتانی دوو نەفەری بەڵێ قوربان ئەوەی سەرنجڕاکێش کە سبەینە جێبەجێ بکەن لە پەرلەمانی جێبەجێکردنەکەی مهمە جێبەجێکردنەکەی مهمە دەنگی ئێمە بن لە پەرلەمانی باشە کە وەعدانەی دایتیان جێبەجێ بکەن ئەگەر هاتوو تۆ خۆت کاندید کرد پرۆژەی چی دەوێ بۆ هاوڵاتیان؟ والله نیازی خۆ کاندید کردنم نییە. خوا خۆت کاندید کە. بەخوا خۆم کاندید ناکەم. خوا خۆت کاندید کە. خوا ڕقم زۆر لێیە. هەنگانە هەموو پارەیە بەشە هەموو مکیاج و ئەو شتانە دەکا. والله حەزم پێ نایە نامە. خۆت کاندید کە لە ڕێی خوا و پێغەمبەری دەنا پەرلەمان قەپا دەبێ خۆت کاندید نەکەی. بەردڵی تو خۆم کاندید دەکەم. ئەمیش دەنگت پێ دەدەم. دەنگێکیشم بەدەستێنا باشە خۆم کاندید دەکەم لە بەردڵی. زەری زاوەمان ئەویش دەنگت پێ دەدەم. پرۆژەی کاندیدەکانی پەرلەمان هیچ سرنجی تۆ ڕائاچێشێ بۆی کە دەنگیان پێ بدەین؟ نا ڕاستی من هەر بە نیاز نیم دەنگش بدەم. شەیتانی بە نەعلەت کە دەنگدا. ڕاستی بە نیاز نیم بەڵام ئەگەر ئەم خۆش بێ دەنگەکەی خۆم دەدەم بە ئەو. حەز دەکەی خۆت کاندید بکەین؟ من نا حەزم لێ نییە ئەو حەزی لێتی. باشە ئەگەر بۆ نمونە خۆت کاندید کرد پرۆژە چی دەبێ؟ بە نیاز نیم خۆم کاندید کەم چونکە دڵنیام ئەگە هەر پرۆژەیەکیشە بێ لێرە باوەڕ ناکەم بەڕێوە چێ. باشە ڕەژبین خان زۆر سپاس. پرۆژەی کاندیدەکانی پەرلەمان سرنجی تۆ ڕائاچێشێ کە تۆ دەنگیان پێ بدەیت؟ بە تاشیت سرنج ڕائاچێشێ؟ بەڵێ. کامیان زیاتر؟ ئاوادانکردنەوەی کوردستان و ئیشکردن بۆ ئەم خلەی داهاتوو. تۆ ئەگەر خۆت کاندید کرد بە پرۆژە چی دەبوو؟ پرۆژەی من زیاتر بۆ بوو لە واری گەنجا یعنی هەلی کات گەنجت دەکرد؟ بە تاشیت من ئەگەر بچمە پەرلەمان بۆ نەخۆم هەڵبژێرم توانم هەلی کار زیاب بکەم ئەتوانم خۆشانی کەوا کاندیدەکانی تر نەیان کردووە من توانم بۆ گەنج بیکەم. ئەگەر قسە نەوێ باشە نانا قسە نیە شەڵاوی بەکردە. هەروەکو ئەیبینین میدیاکاران و هونەرمەندان دوای کۆکردنەوەی جەماوەر و بینەر بخۆیان شوێنی کارەکان ئەگوازنەوە بۆ پەرلەمانی کوردستان ئەڵێن ئەوێ خێر و بێری زیاترە بینی خۆمان بێ پارەکەشی چەورترە. بەشێکی تر لە هاوڵاتیانش ئەڵێن وا بڕوا دوای یەک دوو خولی تر پەرلەمانی کوردستان ناوەکەی ئەگۆڕێ ئەبێ بە پەرلەمان تی ڤی. پێتان چۆنە خولی داهات و منیش خۆم کاندید بکەم. یەکەم پرۆژەشم بەند بڕکردنی بەتانی یەک نەفەری ئەبێ. بەڵێ بۆ بەتانی دوو نەفەری. سۆرای مام ئیسماعیل پەرلەمانی کوردستان نێت تی ڤی هەولێر عارەبانێک سوپاس لەناو پەرلەمانی کوردستان کەس نەڵێ ماستاوە ئەڤی ناسۆش هەورێم ڤی ناسۆیە.